لەم ڤیدیۆیە باسی چۆنیەتی زیادکردنی فۆلۆوەری ئینستاگرام دەکەین. پێش ئەوەی دەست بە فێرکاریەکە بکەین، تکایە جۆینی گرۆپی تۆڕی تەکنەلۆژیا بکەن. با دەست بە فێرکاریەکە بکەین. سەرتا پێویست دەبیستیتە ناو گۆگل. لە گۆگل ئەم مالپەڕە بنووسە: insta0.com. پێویستت بە شتێک دەبێت، پێویست بەوە دەبێت ئینستاگرامێک دروست بکەی، هیچ کارێکت پێ نەبێت. لۆی لە کات بلۆگ بوونیان کێشەیەک کار لە شەخصیەکەت نەکە. لێرانە سەرتا پێویستەوە گوتمان ئینستاگرامێک داخل بکەی کە کارت پێ نەبێت. ئێستا لێرە ئەو ئینستاگراممان داخل کردی، دیشێکمان پێ نییە. لە سەرەتا لە سەرەوە ناوەکە دەنووسی لە خوارەوەش پازۆر دەکەی، پاشان داخل دەبی. ئێستا داخل بووم. پاشان بڕۆ سەرەوە ئەم سێ خاڵەی کە لە سەرەوە هەیە، داگرێ هەر یەکەم دانە کلیک بکە. لێرانە ناوی ئەو ئینستاگرامە دەنووسی کە دەتەوێت فۆلۆوەری لۆ زیاد بکەی. پاشان داخل بم. لێرانە دەتوانیت لە ماوەی نیو سەعات جارێک 20 فۆلۆوەر زیاد بکەی. پاشان هەر لێرانە کاتەکە دەدات دەلێت ئەو کاتەی ناتوانیت زیادی بکەیەوە. ڕۆژانە بەم شێوەیە دەتوانیت نزیکەی 300-400 فۆلۆوەر زیاد بکەی. هەر نیو سەعات جارێک دەتوانیت ئەم کردارە دووبارە بکەیەوە. وەکو دەبینی ئێستا بڕۆ ناو ئینستاگرام زیاد دەبێت. بەو شێوەیە هەر جارە و 20 فۆلۆوەر زیاد دەبێت.